سڵاوتان لێبێت من دکتۆر هەست کەریمم کۆڤید 19 ئەم شەوتان پێشکەش دەکەم. وەزارەتی تەندروستی ئاشکرای دەکات حاڵەتێکی دیکەی کۆرۆنا لە سلێمانی تۆمار کرا و تووشبووەکە ئافرەتێکی تەمەن 63 ساڵانە. Now, this is a common malaria drug. It's also a drug used for strong arthritis. تا ئێستا لە ئەمریکا 154 کەس بەهۆی کۆرۆنا گیانیان لەدەستداوە و سەرۆکی ئەمریکاش ئاشکرای دەکات پێکوتەی مەلاریا بە هەندێک گۆڕانکارییەوە بۆ چارەسەری ڤایرەسی کۆرۆنا بەکاردەهێنن. ژمارەی مردن بە کۆرۆنا لە ئیتالیا لە چین زیاترە و تا ئێستا 3405 کەس لە ئیتالیا بەهۆی کۆرۆناوە گیانیان لەدەستداوە. نەتەوە یەکگرتووەکان هۆشداری دەدات و ڕایدەگەیەنێت ئەگەر تەشەنەکردنی ڤایرەسی کۆرۆنا کۆنترۆڵ نەکرێت ڕەنگە ملیۆنان کەس گیان لەدەست بدەن. حاڵەتێکی دیکەی کۆرۆنا لە سلێمانی تۆمارکرا. وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان ئەنجامی نوێی پشکنینەکانی ڕاگەیاند. بە گوێرەی ڕاگەیەندراوی وەزارەتی تەندروستی لە بەردەوامی پشکنینەکان و گەڕان بە دوای گومانلێکراوان، تووشبوویەکی ڤایرەسی کۆرۆنای نوێ لە شاری سلێمانی دەستنیشانکرا کە ئافرەتێکی تەمەن 63 ساڵانە و دایکی تووشبوویەکی پێشووە کە پێرێ ڕاگەیەندرا. بەمە ژمارەی تووشبووان بە ڤایرەسی کۆرۆنای نوێ لە هەرێمی کوردستان گەیشتە 41 کەس. یەکەم حاڵەتی توشبوون بە ڤایرەسی کۆرۆنا لە دهۆک تۆمارکرا. وەزارەتی تەندروستی حکوومەتی هەرێمی کوردستان لە ڕاگەیەندراوێکا ئاشکرای کرد، ئەمڕۆ یەکەم حاڵەتی توشبوون بە ڤایرەسی کۆرۆنای نوێ لە پارێزگای دهۆک تۆمارکرا. وەزارەتی تەندروستی ئەوەشی ئاشکرا کردووە کە تووشبووەکەی شاری دهۆک پیاوێکی تەمەن 50 ساڵانە و لە وڵاتی ئەڵمانیا گەڕاوەتەوە. دۆناڵد ترەمپ سەرۆکی ئەمریکا ڕایگەیاند پێکوتەی مەلاریا بە هەندێک گۆڕانکارییەوە بۆ چارەسەری ڤایرەسی کۆرۆنا بەکاردێنن. سەرۆکی ئەمریکا دەڵێ دەرمانەکە ناوی کلۆرۆکوینە و بە پرۆسەی پەسەندکردنی تەواو بووە، واتە پرۆسەکە کە دەیانوێ پەسەندی کەن تەواو بووە و لە ماوەیەکی کەمدا بەردەست دەبێت. A drug called chloroquine. دەرمانێک پێی دەڵێن کلۆرۆکوین، هەندێکیش پێی دەڵێن هایدرۆکسی کلۆرۆکوین. ئەم دەرمانە بۆ چارەسەری مەلاریا بەکارهاتووە و بە گشتی وەک دەرمانی مەلاریا ناسراوە، دەرمانێکی زۆر بەهێز و کاریگەرە. لایەنە باشەکەی ئەوەیە کە ماوەیەکی زۆرە ئەو دەرمانە هەیە. ئەگەر وەک ئەوەی کە دەمانەوێت سوودی نەبوو، ئامانجەکەی نەپێکا، هیچ کەسێک ناکوژێت. چونکە کاتێک کە تۆ دەرمانێک یان پێکوتەیەکی نوێ تاقی دەکەیتەوە، نازانی کاریگەرییە لاوەکییەکانی لەسەر مرۆڤ چی دەبێت. بەڵام ئەم دەرمانە ناسراوە. زۆر بە زوویی ئەنجامە باشەکانیشی دەرکەوتوون. لە کەمترین ماوەدا ئەم دەرمانە بەردەست دەبێت. پرۆسەی پەسەندکردنی تەواو بووە و واتە پەسەند کراوە. کاری چەند مانگێک بوو، بەڵام ئێمە بۆ چەند هەفتەیەکمان کورت کردەوە و دەرمانەکە بەردەست دەبێت و ڕێنماییەکانی چۆنیەتی بەکارهێنانیشی لەگەڵدا دەبێت. سەرنجتان بۆ دوایین ئامارەکان لە هەرێمی کوردستان و عێراق ڕادەکێشم بابزانین ژمارەکە ئێستا گەیشتووە بەچی بێگومان بەداخەوە ئەمڕۆ یەکەم حاڵەتی کۆرۆنای نوێ لە شاری دهۆکی خۆشەویست تۆمار کرا هەروەها حاڵەتێکی نوێشمان هەیە لە شاری سلێمانی کە ئەویش ئافرەتێکە لە شەستەکانی تەمەنیدایە بەڵام ئەو دایکی یەکێک لەو توشبووانەیە کە پێرێ. هەر لە ڕاگەیەندراوی وەزارەتی تەندروستیدا ئاماژەی پێکرا. با ئێستا بزانین ژمارە و کۆتا ژمارەی ئەو کەسانی کە تا ئێستا تا ئەم کاتەی بەرنمەکە پێشکەشەکەین لە جیهاندا گەیشتۆتە چی؟ تا ئێستا 236887 کەس توشبووی ڤایرەسی کۆرۆنا لەم ژمارەیە 86676 کەسیان چاک بوونەتەوە 23427 کەس بەس ئەمڕۆ دەستنیشان کراون کەوا ڤایرەسی کۆرۆنایان هەیە واتە توشبووی ئەم ڤایرەسەن. بەداخەوە ژمارەی گیان لەدەستدان لە بەرزبوونەوەدایە و گەیشتۆتە 9828 کەس ئەمە لە سەتای دەستپێکردنی نەخۆشیەکەەوە واتە پێش سێ مانگەوە بابزانین ئەو حاڵەتانی کە ئێستا هەیەە کە ژمارەکەیان بریتە لە 140383 کەس ئەمانە ئێستا نەخۆشن ئەمانە ئێستا توشبووی ڤایرەسی کۆرۆنای نوێن بەڵام ئەوانی کە دۆخیان جێگیرە 95ن واتە نەخۆشیەکەیان بە ئاسانی گرتووە نەخۆشیەکە وای لێ نەکردوون کە پێویستیان بە هەناسەدانی دەستکرد بێ بەڵکو بەڵکو شوێنێکی حەوانەوە لە ناو نەخۆشخانەکان ماونەتەوە بەڵام پێنج لە سەدیان کە دەکاتە 1970 کەس ئەوانە پێویستیان بە هەناسەدانی دەستکردە بۆیە لە بەشەکانی چاودێری چڕ لە سەرتاپای جیهاندا ماونەتەوە و پزیشکان و کارمەندانی تەندروستی ئاگیان لیانە لە هەرێمی کوردستان ئەم ڕۆژمارەکە گەیشتە 41 کەس تا ئێستا لە هەرێمی کوردستان 41 کەس توشبووی نەخۆشی کۆرۆنان یەکێکیان گیانی لەدەستداوە خۆشببختانە سیانزە کەسیان چاک بوونەتەوە ئەم ئامارە ئەگەر دابەش کەین بە گوێرەی پارێزگاکان بە گوێرەی پارێزگاکانی لە هەولێری پایتەخت ژمارەکە هەروەکو خۆی ماوەتەوە نۆ کەسە و کەس لەمانە ئێشتا بڕیاری چاکبوونەوەی لێندرا و خۆشببختانە کەسیشیان گیانیان لەدەست نەداوە بەڵکو بە پێی ئەو زانیاریی هەمانە زۆربەی زۆریان حاڵەتەکانیان جێگیرە بێگومان لە هەرێم سەرتاپای هەرێمی کوردستان زۆربەی زۆری حاڵەتەکان جێگیرە بارودۆخیان لە شاری سلێمانی ژمارەکە گەیشتە سی کەس یەک کەس گیانی لەدەستداوە و نۆ کەس چاک بۆتەوە لە پارێزگای دهۆک ئەوە بوو ئەمڕۆ یەکەم حاڵەتی توشبوون لەم پارێزگایە ئاشکرا کرا لەلایەن وەزارەتی تەندروستیەوە کە کەسێکی تەمەن 50 ساڵە و لە ئەڵمانیا گەڕاتەوە بە نیسبەت پارێزگای هەڵەبجە بە هەمان شێوە یەک کەس توش بووە و تا ئێستا ئەو کەسە لەژێر چاودێری پزیشکاندایە لە نەخۆشخانە و چارەسەر و بڵین ڕێوشوێنی پێویستی بەرامبەر وەرگیراوە بین لە عێراق تەمەشاکەین ژمارەکە بە شێوەیەکی گشتی زۆر زیادی کردووە لە ماوەی چەند ڕۆژێکە لە عێراق ژمارەکە بەرز بۆتەوە کە ئەم ژمارەیە بێگومان هەرێمی کوردستانیش دەکرێتەوە بەڵام زۆربەی زۆری توش بووەکان لە پارێزگاکانی ناوەڕاست و باشووری عێراقن 1970 کەس توشبووی کۆرۆنا تۆمار کراون 49یان چاک بوونەتەوە تا ئێستا دوازدە کەسیش گیانی لەدەستداوە بە ڤایرۆسی کۆرۆنای نوێ واتە بە نەخۆشیەکەی کە توش بووە دوازدە کەس گیانی لەدەستداوە ئەمە سەرتاپای عێراقە ئەگەر بین ئەم بەراوردە کە بە سوپاسەوە دووەم شەوە هاوکارانم ئامادەی دەکەن کە ژماری دانیشتوان لەم ساتێک کە ئێمە لەگەڵ ئێوە بۆ ئێوە قسان دەکەین و زانیاریەکانتان بۆ ئەگوازینەوە ژمارەی دانیشتوان هەر بۆ زانیاری هەموو لایەک 7 ملیار و 771 ملیۆن و 972 کەسە ئەوە هەموو ئەو کەسانێن کە تا ئامادەکردنی ئەم گرافیکە لەسەر گۆی زەوی دەژین ژمارەی توشبووان 236887 کەسن بە کۆرۆنای نوێ کەواتە دەکاتە چەند 0.002 واتە لە هەزارە دوو کەس پێم وابێ لە هەزار یان دە دوو کەس توشبووی ئەم نەخۆشین ئەم پەتایی ئێستا کە لە جیهاندا هەیە و لە هەر دەخولەکێکیش کەسێکی نوێ توش دەبێت بەپێی ئەم زانیاریانە کەوا بەردەوامە ژمارەکە لە گۆڕانکاریە هەر ئەمەشە کە پێمان خۆشە بەردەوام دووبارەکەینەوە خۆپارێزی و مانەوە لە ماڵەکانمان دەست شوشتنی بەردەوام ڕێگایەکە بێ بۆ ڕێگەگرتن و زیاد نەکردنی ئەم ژمارەیە. هاوڵاتیان لە ڕۆژانی قەدەغەی هاتوچۆ بە گوێرەی ڕێنماییەکان خواردن و پێداویستیەکانیان لە بازاڕەکان دەکڕن بەبێ ئەوەی قەرەباڵغی دروست بکەن کە ئەمە بەڕاستی شتێکی زۆر زۆر مردانە و جوانە هاوڵاتیان تەواو پابندی ڕێنماییەکان و دەستکێش و دەمامکیش لەبیر ناکەن. چەند ڕۆژێک مارکێتەکان و بازارەکان داخران پابند بووین پێیانەوە و هەر لەسەر بڕیاری حکومەت و پارێزگار کە بڕیار درا کە ئەو بەشەی مارکێتەکان کە تایبەتن بە خواردەمەنی کراوە بی ئێستا کرایتەوە لە خزمەت هاوڵاتیانداین و ئێمە هەر هاوڵاتیەک و هەر کڕیارێک کە داخلی مارکێت دەبی دەستکێشمان هەیە و تاقیممان هەیە ڕۆژانە عربانەکان و ئەو کەلوپەلانەی کە کڕیارەکان بەکاری دێنن سەلە و عربانەکان تاقیمیان دەکەین بە دەرمانی دژە ڤایرۆس. هەموو جێیەکان تاقیم کراوە و داوا لە خەڵکیش دەکەین کە کەم کەم بێن زۆر زۆر نێن لەبەرەوە نامانەوە قەربارەکەکە دروست بێت و داوا لە خەڵکی دەکەین کاتێک دێنە ژوورەوە دەستکێش بەکار بێنن تاقیم بکەن بەڕاستەوە بۆ ساعەتی ئێوە باشە و داوا لە خەڵکی ئەکەین کاتێک کە مارکێت مارکێتینگ تەواو دەکەن دەستکێش و دەمامکەکانیان فڕێدەنە ناو تەنەکەی زبڵەوە نەوەک فڕێی دەن تکایە فڕێ مەدەن بە عەرزدا تەنەکەی زب بیخەنە ناو تەنەکەی زبڵەوە. شتەکی زۆر خۆشە زۆر قەڵەباڵغ نییە و دەبی ئاگامان لە خۆمان بیتن دەستەوانی لێ دەستمان بکەین و ئەوەی بۆ بدەمان گوبەستین و لەبەر ئەوەی بە خۆمان وەزعەکەی دەزانین عالەمیەن وەزعەکە هەر ئەوە ئێمە نییە و هەموو دنیایە تووشی ئەو ڤایرۆسەی هاتیە و چەند ئاگامان لە خۆمان بی ئەوەندە باشترە. بێگومان ئەوەی کە دەیبینین لە کوردستان دەگوزەرێ ینی بە تا ڕادەیەکی زۆر جێگای دەستخۆشیە جێگای سوپاسە هاوڵاتیان بە شێوەیەک لە شێوەکان بە شێوەیەکی زۆر با بڵین با باسی زۆرینەکە کەین بەڵێ هەمانە تا ئێستاش بە گرنگی وەرنەگرتو بەڵام با ئێمە باسی زۆرینەکە بکەین با باسی خەڵکە باشەکە بکەین کە بەڕاستی دەیبینی مارکێتەکانی ئێمە ئەگەر مقاڕنە بکەین بە هەندێک وڵاتی ئەوروپی و زۆر پێشکەوتوش زۆر ڕێک و پێکتر ڕێکخراو خەڵکێک هەڵپە و پەلەی نییە حەز بەو دڵنیایە دەکا کە تا ئێستا لە ناو شارەکانە هەیە ڕاستە لە ناو ماڵەکانە ماونەتەوە بەڵام ئەمە ئەمە شتێکی زۆر زۆر دڵخۆشکەرە بۆیە ئێستا دەمەوێت زیاتر لەسەر ئەو دیاردانەی کە ئەم ماوەیە لە ناو کۆمەڵگای ئێمە لە ماڵەکان لە ئەوەی کە هەستی پێ دەکرێت لە سۆشیال میدیا لەو شتانی کە بڵین پەیوەستن بە ژیانمانەوە پرسیار بکەین بزانین ئەو دیارە دروستانە چییە کە بۆ تەندروستی باشە و تا ئێستا هەستی پێکراوە و ئەو دیاردە ناتەندروست و ناڕێکانەش چییە کە بە هەمان شێوە هەستمان پێکردووە بۆ ئەم مەبەستە میوانداری پزیشکێکی بەڕێز و خۆشەویستی هاوڕێی خۆمان کردووە کە ئەش دکتۆر سەڵاح سنجاریە دکتۆر ژیان دووبارە بەخێر بێی بۆ ئێوەش بەخێر بێن دەستان خۆش سپاس. دەزانم و بۆ ئەوەی کە بینەرانی خۆشەویستی بزانێت تۆ پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی دڵ و هەناوی بەڵێ. بەڵام پزیشکێکی لە هەمان کاتە چالاکی و دیاردە کۆمەڵایەتیەکان نەک بڵین هەر لەم زەمەنەیە لە پێشتریش کە بەوەی جەنابت ناسراوی کە دیاردە کۆمەڵایەتیەکان بە تایبەتی ئەوەی کە پەیوەندی ڕاستەوخۆی بە تەندروستیمانەوە هەیە هەستە پێکردووە و قسەت لەسەری هەبوو بۆیە من ئێستا با ئەو بەو پرسیارە دەست پێ بکەم دیاردە باشەکان یان بڵین چەند دیاردەیەکی باشی کە تا ئێستا لە کۆمەلگا هەستە پێکردووە لەم لەم بارودۆخەیە کە چەند پێویستە هاوڵاتیان خوو بە ڕێگەکانی خۆپارێزیەوە بگرن تۆ چۆن هەستە پێکردو بەڵێ لە دیاردە باشەکانی کۆمەلگای کوردەواری کە دڵخۆشکەرە و دەتوانم بڵێم زۆربەی جیهان ئێمەی ناسیوە بەوەی و شانازیشی پێوە دەکەین، دڵێکی پاکمان هەیە، بەرگەی ناخۆشیەکان دەگەین و گوێڕایەڵی ئەو سیستمانە دەکەین کە ئێمە بەڕێوە دەبن، تەنانەت لە باوەڕەکانیش گوێڕایەڵین زیاتر لە هەمان مەسەلەن خاوەن هەمان باوەڕ هەیە ئێمە زیاتر گوێڕایەڵی ئەم باوەڕین لە یاساکان ئێمە زووتر گوێڕایەڵی یاسەکانی خۆمان دەبین هەرچەندە ناڕەحەتیش بین واتە ئەم دەتانم بڵێم ئەم دڵپاکی ئێمەوەی لێکردوین کەوا لە ناو خەڵکی لە ناو جیهان بەوەی باوین کە زوو بەرگەی ناخۆشیەکان دەگەین و هەر یاسایەک لە بۆ بەرژەوەندی خودی کۆمەڵگای خۆمان بێت تەنانەت بۆ مێوانەکانی کە دێنە لامان بێ زوو پەیڕەوی دەکەین ئەمە یەک لە دیاردە باشەکانی کۆمەڵگای ئێمەیە و دڵخۆشکەرە و شانازی پێوە دەکەین و سوودی بۆ خۆمان و بۆ مرۆڤایەتی هەبووە هەرچەندە لەناو خۆمان لەگەڵ یەکتر تاڕاددەیەک زۆر بەکارمان نەهێناوە زیاتر لەگەڵ دەرەوە بەکارمان هێناوە بەس لەناو خۆشمانەوە لەگەڵ دەسەڵات و لەگەڵ خاوەن باوەڕدارەکان تا ڕادەیەک لەگەڵ وانیش بەکاری دێنین. ئەم تێبینەی تۆ ئەوەم بیر دەخاتەوە کە کاتێک بە بیرم نایە چ ساڵێک بوو بەڵام کەسێکی بەریتانی بە جۆرێک وەسفی دەکردن دەیگۆ کورد بۆ فێربوونی زمان و بە تایبەتی زمانی ئینگلیزی زۆر لێهاتووترن لە ناوی چەند گەلێکی تری هێنا ناوی چەند زمانێکی ئەوەی هێنا کە ئەمە مانای ئەوەیە کە ئەگەر هاتوو لایەنی بەرپرس خۆیمان لەگەڵ هیلاکە ئەنجامی دەبێت ئەم قەدەغەکردنی هاتوچۆیە سەرنجی چی بۆ تۆ ڕاکێشاوە؟ ئایا ئەو پابەندییە وەکو پێویست بووە یان گلەیەکی لەلا دروست کردووی؟ بەڕاستی ناتوانین بڵێین گلەیی هەیە تاڕادەیەکی زۆر پابەندن خەڵکەکە و بێگومان ئەمە یاسایە کە باسم کرد لە هەمان کات ئێستا ئەمە تۆی باست کرد ئەمە نیشانەی خۆشەویستی گەلانە من کە زمانێکی زوو خێرا فێر دەبم نیشانەی وەیە ڕقم لەم گەلە نابێتەوە نەک زیرەکی ئێمەیە گەلی کورد ڕاستە ئێمە شانازی دەکەین کە زیرەکین باوەڕ ناکەم زیرەکتر بین لە گەلانی تر و لەوانەیە تا ڕاددەیەک تۆزێک زیاتر شانازی بە زیرەکیەک دەکەین کە لەوانەیە ئەوەندەمان نەبێ بەڵام خۆشەویستیمان بۆ خەڵکانی تر وەمان لێ دەکا زووتر بەشدار بین لە بیر و باوەڕ و زمان و کەلتوریان و زووتر دەچینە ناویان و وەریان دەگرین. فئەمە تا ڕاددەیەک ئەوە هۆکارەکەی بووە. بە نسبەت ئەوەی کە گوێڕایەڵ بوون بێگومان وەک باسم کرد ملەتێکین گوێڕایەلی یاساکانین تا ڕادەیەکی زۆر وەک بیرۆکەیەکی تا ڕادەیەک نوکتەش بێ یعنی مووچە کە بڕا تا ڕادەیەک ئەو گرفتە گەورەی دروست نەکرد لەلایەن جەماوەرەوە. ئێمە نیشانەی گوێڕایەڵ بوونە بە دەسەڵاتێکە کە بڕیار دەدا لە شەوێک لە پڕێک سەتا حەفتای مووچەیەک ببڕدرێ گرفتێکی گەورە گەورەی دروست نەکرد کە بەسەرێک جێل دڵخۆش بوونە کە نیشانەی تەقەبول کردنە بەسەرێکیش ناخۆشە ئەگەر بێ و بەردەوام زەرەرت پێ بگا و هەر بەردەوام بی لەوەی لە ناو خۆمان تا ڕادەیەک لەوانەیە گرفتمان هەیە. زۆر جار ئەو کێشەیە هەبووە کە مەسەلەن باس لەوە کراوە لەوانەیە هەندێک وەکو ئەو بڕیاری کە ئەو بارودۆخە بەسەر وڵاتی ئێمەدا هات و حکوومەت ناچار بوو ئەوهای لێ بکە ئایا ئەمەی ئێستا کە پێمان دەڵێن لە ماڵەوە بمێنەوە هاتو چۆمەکەن و لەگەڵیشی بینە سەر ڕێنمایە تەندروستیەکان با ئەمە هەر لە ڕێنمایە ئەمنیەکانیشان نەمێنینەوە وەڵامدانەوەکەیان کە ئەمە بێگومان جێگەی دڵخۆشیە بێگومان ئەوی کە بینیمان ئێستا لەو پاکێجەیە کە سەرنجی هەمومانی ڕاکێشاوە خەڵکەکە ئەوەی کە دەچێت شتەکانیش دەکڕێت زۆر بە ڕێک و پێکی و هەڵپە ناکاوە و بە شێوەیەک لە شێوەکان لەوانەیە بڵێ من بەشی پێویستیشم هەیە پێویست ناکە بەشی جیرانەکەش بخۆم بەڵام چیتر ماوە دکتۆر سەڵاح چیتر ماوە بۆی زیاتر کۆنترۆڵ بکەین؟ گرفتی ئێمە کە باسمان کرد ڕاستە دڵێکی پاکمان هەیە و گوێڕایەڵی یاسا و بڕیارەکانی دەسەڵاتەکانی خۆمانی لە بە درێژایی مێژوو تا ڕادەیەک ڕازی بووین کەمتر مافمان دراوە لە هەموو زەمەنێکانە لە بێگانەکانیش و تەنانەت لە خۆشمانەوە کە هەست دەکەین شایانی مافێکی زیاترین بێگومان مافەکانمان زیاترە لەوەی کە بێگانەک پێکداوینی بەڵام ئەو کاتیش تا ڕادەیەک ڕازی بووین شۆڕشەکانمان درەنگتر دەستی پێکردبووە یان بچووک بوونە بە هەر شێوازێک بێ ئەمە لە لایەک بە نسبەت وەی کە چی بکرێ مەسەلەن ئەمەی خەڵکی ئێمە جگە لەمەی دڵی باشە و پاکە بەڵام گرفتێکمان هەیە ئەمە کەم شارەزاین کەم باوەڕدارین بە بەڵگە زانستیەکان بەداخۆ مەسەن لە سەردەمی کۆرۆنا سەتای بڵاوبوونەوەی کۆرۆنا من زۆر دڵگران دەبووم کە ئەو کاتیش دەبووە ڕێنمایی پزیشکی جێبەجێ بکرێت دەچینە نەخۆشخانەیەک بە دەیان یان سەدان کەس بۆ یەک نەخۆش دەهاتن پێمان دەگوتن ئێستا زەمەنێکە ئەگەری کۆرۆنا هەیە وا لە جیهان لە سین هەرچەندە جارێ نەگەشتە تامە جیان بەس چۆن دەکرێت ئەتوا ڕێنمایی پزیشکی ئیلا دەبێت بە force یان بە هێزەوە لەگەڵت بسەپێندرێ کەمی شارەزاییمان و کەمی باکی یان بێباکی خۆمان بە بەڵگە زانستیەکان هەندێک جار وە لە سیستمەکان دەکا بە force یان بە هێزەوە و لەگەڵەکەی بکات تا ڕادەیەک ئێمە لەوەی خراپین ئەگەر بێ و هێز بەکار نەهێنرابا یان بڕیارێکی مەسەلەن وەزارەتی ناوخۆ نەبا من لەو باوەڕدا بووم ملەتێکین بتوانین خۆمان کۆنترۆل دەکەین هەر بەڵگەش ئەوە بوو پێش نەورۆز بوو خەڵکی دەچووە سەفرە و دەرچوونی بە کۆمەڵ و کۆبوونەوەی مزگەوتەکان و لەسەر باوەڕێک یعنی ناکرێ من کافتریا و شتەکان تەنیا پێیان دەڵێم ناکرێت ئەوان بە هەمان گروتینەوە دەچون هەمان شوێن و بە باوەڕێک کە یعنی ئەمە گرفتێکی دووەمە کە ملەتێکین تا ڕادەیەک باوەڕمان بە بەڵگە زانستیەکان کەمترە و بێباکین لە زانستی سەردەم تا ڕادەیەک ئەمە داخە ئەمە دەبێ هەوڵی بۆ بدەین بە درێژی. یعنی بە درێژایی تەمەنی خۆمان هەمومان هەوڵی بدەین ڤایرۆسی نەزانین لە مێشی خۆمان لاببەین کە ئەم ڤایرۆسە ترسناکترە نەخۆشیەکە کۆڤید 19 کە دێ و دەڕوا لەوانەیە ئەگەری هەیە چەندین نەخۆشی ترسناکتریش بڵاو بێتەوە بۆ نمونە هەر تازە من خۆم لە نەخۆشخانەی سەنتەری دڵ ئێشکگر بووم دوو نەخۆشی جەڵتەی دڵ پێکەوە هاتون و هەردووشیان نەشتەرگەری قەستەرە و باڵۆنمان لۆ کرد هەر ئێستا سعاتێک پێش ئێستا تەمەنیان چەند بوو؟ تەمەنیان یەکەکیان چل و چەند ساڵێک بوو یەکەکیان پەنجا لۆ شێست کەمتر بوو هەردووکیان جگەرە کێش بوون ئێ چەندی ڕێنمایی دەڵێن جگەرە نەکێشن خەڵکی هەر دەکێشێ قەڵەوی یان شتی تر یان تەرک نەکردنی دەرمان ئێمە بە ڕێنمایەکان بێباکین بەس ئەم ڤایرۆسە چونکە جیهانیە هەست دەکەین ئێمە زیاتر پەیڕەوی دەکەین نەک لەبەروەی باوەڕمان پێکە دەبێت پەیڕەوی زانست بکەین نەخێرە ئەمە شتێکی جیهانگیریە و بە دووکەوتەی تقریبن ئەم شتە گەورەیەین فەئەمەش مافی خۆمانە خۆمان بپارێزین شتێکی هەڵەمان نەکردووە و یاسایانەش دەردراون تا ڕادەیەکی زۆر باشە بەڵام نازانین تا چەند دەتوانین درێژە بدەین ئایا دواڕۆژ ئێمە چ بکەین ئایا ئێمە دەتوانین لە جیهانێکی بچووک خۆمان ببینینەوە شتێک کە تۆ خوێندبێتەوە لەسەر کۆڤید 19 چیت لێ هەڵهێنجاوە ینی بەخوای تا ڕادەیەک ترسی وەی هەیە بڵاوبوونەوەی هەر هەبێ لە جیهان و باوەڕ ناکەم ئێمە بێبەش بین لە هەبوونی کۆڤید 19 لە وڵاتەکەمان بەڵام دەبێ بەستە هەمانە مەبەست تۆ زیاتر بێ؟ بەڵێ زیاتر بێ من ناتوانم وڵاتی خۆم سنووردار کەم و پەیوەندی لەگەر هیچ جیهان نەکەم کە هەمویان دووچار بوون و هەڵگرن و هەرچی کەسێک هات یان هەر کەسێک لە ئێمە بستێتە بەغدا بەرپرسێک پێشمەرگەکانی بێنەوە خۆ هەمویان ناکرێت کەرەنتین بکرێ ئێخۆمە ڕۆژگارە و دەبێت سبینێ دەرگاکان واڵاکەین بۆ وڵا ئێمە پشت بە خۆمان نەبەستیوە بۆ دروستکردنی با بڵێن ئابووریەکی پشت بە خۆ بەستوو ئێمە دەتوانین کەرەوزێک ناتوانین بچین هەموو لە دەرەوە بۆمان دێ بە ناتوانین بۆ ماوەیەکی درێژ سنوورەکان بەو شێوایە دابخەین دەبێ بیر بکەینەوە لە دواڕۆژ چۆن کۆنترۆلی ژمارەکان بکەین چۆن ڕێنمایی بدەین ئایا کەمترین ڕێژەی کۆڤید 19 مان هەبێت لە شارەکانمان بۆی بتوانین چارەسەریان بکەین خۆی گرفتی پەتاکان لە بڵاوبوونەوە لە چییە لە ژمارەکانیانە کە زۆر دەبێت ئەگەنا نەخۆشی کە تاک تاکە دێن هەمویان چارەسەری هەیە وەک خۆت باست کرد دەرمان دەدۆزرێتەوە و زۆربەی زۆریان ڕێژەی سەرکەوتن و با بڵێن گیان لە دەستدانیان بەو دەرەجە نییە زۆر نەخۆشی ترسناکتر هەیە بەڵام کە بڵاو بۆ سیستمی تەندروستی لە زۆر وڵاتە پێشکەوتەکان ناتانێ ئەم ئەم شتە کۆنترۆلکە ئەی لە وڵاتێکی وەکێ منیش لەگەڵم لەوانەیە ئەم ئەم پەیڕەوکردنی ڕێنمایی تەندروستی بە شێوازێکی نوێتر بە سیستماتیکلی تۆزێک بە پێی بارودۆخەکە گۆڕانکاریەکی بەسەردا بێ بەڵام دیار نییە ئایا توندتر دەبێ شلتر دەبێ بەرەو کوێ دەڕوا؟ باوەڕ ناکەم بارودۆخەکە لەوەی توندتر کەین چونکە ئێستا کەس لە ماڵەوە نایەتە دەرەوە لە من توندتر من کە دکتۆرم بە هەشت سەیتەرە گەیشتمە نەخۆشەکە لە یەکەچیان ناچار بووم سڕەکە زۆر بوو داوای لێبوردنم کرد گوتم ئەوە نەخۆشە جەڵتەیە دەبێ خێرا بڕۆم یعنی لەوەی توندتر چێ کە دکتۆرێکە تۆزێک دووچاری گرفت دەبێت دکتۆر هەیە ڕاگیراوە فیانی لەوە گرفتر نا لە کۆڵانێک ڕاستە لەوانەیە پێشاریکی کاری دەکرێت بەڵام نەبوویتە هیوادارین هیوادارین لەگەڵ بارودۆخەکە مهم گۆڕانکاریەکی وا لەم ڤایرەسەدا ڕوو نەدا کە بە خۆشت جەناب دەزانی بەردەوام لە گۆڕانکاری نگرێ دەمێ بگەڕێمەوە سەر ئەو خاڵە ئێمە بۆ ئەم ماوەی کۆڤید 19 ئەم ڤایرەسە بیرکردنەوەیکی وا لێ نەکەین ڤایرەسەکانی تریش لە ناوبەرین ڤایرەسی نەزانی ڤایرەسی گوێنەدانە هەندێک شێوازی ژیان یان حتا بە سەراحەت ئەوەش بڵین کە هەندێک جار من دوێنێ لە کۆتایی بەرنمەکەی ئاماژەم پێکرد ئێمە وەختی خۆی کێشەمان بەدەست قەرەباڵغی و مراعات نەکردنی یەکتری لە لێخوڕینی ئۆتۆمبیل و ئەوانەیە ینی خۆی بکەین ئەم فرسەتە ڕاستە یعنی نەزانینی مامەڵەکردن لەگەڵ بەرامبەر ئەمە یەک لە گرفتەکانی ئێمەیە لە ملەتی خۆمان یعنی ڕاست دەکەی ئەگەر بێ ئەم نەخۆشیەوەمان لێ بکە نەخۆشیەکانی تر یەعنی خۆشەویستی بەرامبەر زیاد کەین چۆن مامەڵە لەگەڵ پزیشک بکەم چۆن لەگەڵ ئاسایشێک بکەم چۆن چۆن من مامەڵەیەک لە مراجعەیە بکەم لە دایرەیەکی تایبەتی خۆم سبەی کۆڤید 19 نەما ئەی باشە ناکرێت نەخۆشیێکی تر بڵاو بێتەوە بۆ مەواف بیر نەکەینەوە کە ئێمە پێکەوە دەژین بە توانای خۆمان هەوڵ دەدەین درێژترین تەمەنمان هەبێ و مردنیش بۆ هەمان هەر نووسراوە بە هەر شێوازێک بێ ئەمە نازانین بۆ ئەمە هەوڵ نەدەین درێژترین و خۆشترین تەمەنمان پێکەوە هەبی بۆ ئەوەی تەمەنای وەی بکەین پێکەوە بمرین بۆ ئەوەی پێکەوە نەژین ف بەڕای منیش دەبێ هەوڵ بدەین بە درێژخایەنەە و دەستخۆشی لە دەزگاکان ئێستا دەکەین کە زیاتر بە زانستیانە هەرچەندە هەندێک جار گرفتی واش دەبینین باسیشم کرد یەک لە کەناڵەکان دوێنێ نازانم ئی ئێوە بووە یان ڕووداو بوو یان کەناڵێکی تر بوو باسی یەکێک دەکا بە پێڵاوێک مەسەن سبوغ دەکا هەر باسیشم کرد کە ئەمە کۆڤید 19 لەناو دەبا و بڕیاری خۆی پێ ڕاستە و ئەمە ئەمە message ێکی ناڕاستە بۆ خەڵکانێک هەرچەندە تۆ بە کۆمیدیا باسی دەکەی بەڵام کەناڵێک کە باسی ئەم شتانە دەکا تا ڕادەیەک دەبێتە message ێکی ناڕاست خەڵکانی ئێمە وەک باسم کرد کەم شارەزان لە بەڵگە زانستیەکان لەوانەیە باوەڕکا کە ئەمە ڕاستیەکە و دکتۆرەکان گرفتەکان گەورە دەکەن کە من دەڵێم جگارە خراپە زۆر کەس باوەڕ ناکە. دەڵێ ئەی بۆ فلان کەس دەکەی دەڵێم کۆڤید 19 قەرەباڵغی خراپە دۆقە لەگەڵ کەس مەکە باوەش جارێ مەکە جارێ کۆبوونەوە مەکە دەڵێ نا ئەوە خوا دەتپارێزێ یان کەنیسە یان نازانم چی یان زۆر کەس شتی وا دەکەن دەدەین ینی بەڵگە زانستیەکان بەلاوە دەنێ وەی لێ دەکات دوچاری گرفتێکی گەورە بکات. بێگومان فەراهەم بوونی خۆی کێشەکانیش هەندێک لە سۆشیال میدیا بەڵام من دەتوانم بەڕێزیشت و هەموو پسپۆڕانیش یەکلا بکەمەوە کە دەستگای کوردستان 24 دیسکێکی تەندروستی هەیە و گرنگی بەو زانیارێنە دەدا کە بەخش دەکرێت پێشتر چێک دەکرێتەوە لەلایەن ئێمەوە کە ئەو زانیاریە و پێشمان خۆشە لە هەر حاڵەتێکا لە هەر شتێکا بێ هەموو ئەو ڕەخنانە ئەگەر لە ئێمەشەوە دەرچوو بێ بە سینگێکی فراوان وەری دەگرین لەوەیان دڵنیا بە. دەست خۆشیت لێ دەکەم تەبعەن ئەم چەند کەناڵە پیرۆزە و گەورەیە کە هەیە پێم خۆشە کە ئێستا بینەریان زۆرە ئێوە دەبێ وەک بڵێن ئێوە بن خەڵک کۆنترۆڵ کەن نەک بۆ بینەرێکی زیاتر خەڵک کۆنترۆڵتان بکەن بەڕاستی ئەمە پێویستیەکی دەست خۆشی لە هەمویان دەکەم و مەسێجەکەم نەک بۆ ئێوەیە بۆ هەموو کەناڵەکانی ترە ئێوە دەبێ خەڵک کۆنترۆڵ کەن بۆ بەرژەوەندی زانست و پێشکەوتن و پێکەوە ژیان. هاوکاری هەموو لایەک بە هەموو کا بێگومان. جا بەردەوام ئێمە حەزیشمان لێ دەنگی خەڵکیش بگەێنین لەو پاش ئەوەی کە بڵاومان کردەوە ئەمڕۆ بەڕێزت مێوان دەبی لە کۆڤید 19 کۆمەڵێک پرسیاراتۆ لەوانەیە هەندێکیان لە پسپۆڕی تۆش نەبێ بەڵام وەکو پزیشکێک کە ئەم ماوەیە زۆرت لەسەر بابەتەکە خوێنێتەوە حەمە ئارت دەپرسێ بۆچی لە وڵاتانی پێشکەوتوو زیاتر ڤایرۆسی کۆرۆنا بڵاو بۆتەوە؟ بڵاوبوونەوەی خۆی شتێکی زۆر وازحە ئێمە وەک باسمان کرد زوو کەرنتینمان دەست پێ کرد زوو مەنابە یان با بڵێن ڕاگرتنی هاتوچۆمان ڕاگرت بێ باکانە بوون چەند وڵاتێک سەرەتا و دووش ئەوانیش تا ئێستا سیستمێکیان دانەناوە ئایا ڕێگری بکەن لە بڵاوبوونەوە یان نا تا ئێستا زۆربەی وڵاتەکان لەگەڵ ئەو بڕیارەن کە دەبێ خەڵکانێک دووچاری ئەم نەخۆشیە بێت چونکە ئەمە ڤایرۆسێکە وەک ئینفلەوەنزای وەرزی یان وەک پەتایەکی وەرزی ئەگە خەڵکی تووش نەکەی ئەی چۆن ئەم ڤایرۆسە هەر دەمێنێتەوە هەتا هەتایە ناتوانی فە ئەوان تا ڕاددەیەک خۆیان نەک بێ باکن هەندێکیان سیستمیان وا دەکا کە خەڵک دووچارکەن بەڵام گرفتی وان خێرا بڵاوبوونەوەیانە ئەگەنا دژی وەی نەبووینە بڵاوبوونەوە هەندێک وڵات تا ئێستاش بریتانیا بڕیاری دابوو ئەسڵەن بڵاو بێتەوە دوای ئێستا پەشیمان بووەتەوە تا ڕادەیەک ئەوانیش بڕیارەکەیان سەرەتا بەو شێوازە بووە ئەمە هۆکارێکەیە گۆڕانکاری تێدا و ئێمە هاتوچۆمان بەو شێوازە نییە ئێمە چەند سیاحەمان هەیە چەند با بڵێن کەس هەیە سەردانی وڵاتی ئێمە دەکات ئێمە چەند دەچینە دەرەوە بەو شێوازە نیە ئەو ڕێژەیە زۆر بەو دەرەجە نییە شێوازەکە ئەو هاتوچۆیە زۆرەمان هەبێت ڕێباز عەبدول دیارە حەزی لە ماسیە دەڵێت ئایا ماسی وەکو خۆراک دەبێتە هەڵگری ڤایرەسی کۆرۆنا؟ خۆی هەر خۆراکێک ئەگەر بێ و ڤایرۆسی بەرکەوێ و ئەم ڤایرۆسە بە موددە زەمەنیەکەی لەسەر ئەم بابەتە مابێتەوە بێ گومان دەبێتە هەڵگر بەڵام ماسی بە ئەگەری وەی کە دەکوڵێندرێ و یان دەبرژێندرێ بە ئاگرێکی گەرم و ڤایرۆسەکە تا ئێستا زۆربەی باوەڕەکان وان لە سەروی چلەوە ئەگەری چالاکی زۆر کەمە تەنانەت بۆ ماوەیەکی کورتیش فە زۆر ئەگەری زەحمەتە تو ماسیەک ببرژێنی لە سەد دەرەجەی گەرمی یان کەمتر نۆهەت باوەڕ ناکەم ڤایرۆسی لەسەر بمێنێت. کەواتە ڕێباز ئەو چەقۆ و شتانەی کە ماسیەکەی پێ چاکەکەی هەمووی بە جودا دوایە بشۆ و ماسیەکەشت کە خستە ناو فڕنەوە یان هەر شێوەیەکی تر بەکارێنی دڵنیا بە لەوەی کە بە جوانی بکوڵێ ببرژێ یان ئەو شێوە بێ کە خۆت حەز لێتی زانە هەرکیش دەڵێ ئایا ڤایرەسی کۆرۆنا لە ڕێگەی هەواو دەگوازرێتەوە؟ بەخۆی گرفتی زۆر هەبووە لەسەر ئەگەری گواستنەوەی بە ڕێگەی هەوا یان نا، باوەڕ ناکەم هیچ ڤایرۆسێک نەبێ کە لە ڕێگەی هەناسەوە گرفت دروست کا بە هەناسەوە نەگوازرێتەوە چونکە خۆی ئەسڵەن لە هەناسەوە دێتە دەرێ و لە ڕێی هەناسەوە دەچێتە ژۆرێ ئێستا باوەڕ وایە لە ڕێی هەناسە و لە ڕێی هەواوەش دەگوازرێتەوە بەڵام دووریەکان تا ئێستا نەسەلمێندراون لە دووری چەندەوە ئەگەری هەیە ئەم ڤایرۆسە لە کەسێکەوە بۆ کەسێک بگوازێ و لە چەند ماوەیەک لە هەواوە دەمێنێتەوە، ئایا کاتژمێرێکە، دووە یان چەند کاتژمێرێکی زیاترە؟ بۆیە جەنجاڵی و قەرەباڵغی ڕوو لە یەکتر کردن، یانی ئەمە شتی خراپە. پێکەوە بەرامبەر یەک بوون تا ڕادەیەک دەبێ خراپ بێت، چونکە هەموو ڤایرۆسەکانی کە دووچاری کۆئەندامی هەناسە دەکەن لە نەخۆشییەکان، ئەگەری گواستنەوەیان هەیە بە هەناسە، هەرچەندە ئەمە نەسەلمێنراوە تا ئێستا، بەڵام باوەڕێکی زۆر هەیە بەڵێ وەیە. زۆر باشە. شتێک هەبوو لە سۆشیال میدیا زۆر بە بەڵ بڵاو ببوو کە سروشت هەناسە دەدا ئێستا بە حکمی ئەوەی کە فڕۆکەکان زۆربەی ڕاگیرا ئۆتۆمبیلەکان زۆری ڕاگیراوە و با تۆزێکیش لەوەیانە گلەیەک لە خۆمان بکەین ئێمە ئەگەر ئێستا قەدەغەکردن نەبوایە لە سەیرانەکان چیمان لەو دەشت دەرەکرد بوو پێ دوایە ئێمە دوای ئەم بارودۆخەکە ئیشەڵا ئەوەمان بەڕێ کرد بتوانین ئەو بیرۆکەیە بگۆڕین بەداخەوە بەداخۆ من دەمێکە وتەم گوتووە یان یەک لە قسەکان زۆر جا دەڵێم دەڵێم مرۆڤ شێرپەنجەی زەویە ئەم زەویە لە ناو دەبا بۆ تەمەنێکی دیاریکراوی خۆی ئێمە شێرپەنجەین ئەگەر بیرکەینەوە ئێمەین وا زەوی تێک دەدەین هەموو ژینگە خۆی بە سروشتی دەژی. بەڵام خۆمان بە خێراترین و زیرەکترین و بەتەمەنترین خانە دادەنێین لەم گۆی با بڵێین لەشە و ڕاست دەکەین ئێمە دەگە دەتوانین بچینە بنی دەریاکان و بچینە سەروی ئاسمانەکانەوە کە شێرپەنجەش وا دەکا بە شێرپەنجە لە کۆتاییدا زەویەکە لەناو دەبات ئەگەر بێت و لەگەڵ ژینگە خۆمان نەگونجێنین بێگومان ئێمە ژینگە لەناو دەبەین و بەداخەوە ئێمە تا ڕادەیەک لەوانەیە ژینگەکەی پیس دەکەین بەڵام مرۆڤی تر هەیە ژینگەکە لەناو دەبا مرۆڤ دەبێ ڕۆژگارێک دابێ بە بیر کاتەوە لەوەی ئەمە خانەیەکی شێرپەنجەیە ئەگەر بەم شێوازە کار بکات خودی زەویەکە لەناو دەبات و ڕاست دەکەی ئەمە هیوادارم وانە لێ بکەینەوە با با چی دیکە ئەزیەتی ژینگە نەدەین کۆڤید 19 پێی خۆش بێ و پێی خۆش نەبێت چەند زیان دەدا و چەند چەند کەس لەگەڵ خۆی دەبا هەر دەبێ بڕوا هەر دەبێ بگەینە خاڵێک وانە دکتۆر بێگومان وایە هیچ ڕێ نییە بەڵام ئەمە نازاندرێ کەی کۆتایی دێ دەمەوێ لەسەر ڤایرەسەکە ئەگەر زانیاریەکی کوردیش بێ پێمان بڵێ ئەم ڤایرەسە باست کرد کە بەپی هەندێک لە زانیاری لە چل دەرەجە و ئەوانە activity نامێنێتەوە تازەترین هیچ گۆڕانکاریەک بەسەر ئەوەدا هاتووە کە پێمان بڵێ دە ڕێکخراوی تەندروستی جیهانی پێمان بڵێ نیشانەکان گۆڕاون یان نیشانەکان شتێکی وا نەگۆڕاوە تەنیا ڕێژەی توندی نیشانەکان گۆڕاون کە ئەم ڤایرۆسە کۆمەڵە خێزانێکی ڤایرۆسین و چەندین نەخۆشی تریشیان هەبووە کۆرۆنا ینی ئەمڕۆ نییە بەڵام ئەمەی کە 2019 کە باس کرا کۆڤید 2019 کە نوێیە تا ئێستا زانیاری لەسەر نییە بۆیە ترسناکە شێوازی بڵاوبوونەوەی تۆزێک ترسناکترە ئەوەیە تا من وەک زانیاری بەڕاستی هەر ئەوەندەی کە باس کراوە لە میدیایەکان و لە ڕێکخراو دەبلێچوی ئەوانەی جارانە و خەڵکیش زۆر زۆر لەسەری شارەزایە ڤایرۆسێکە دووچاری کۆندامی هەناسە دەکات لە ناو ڕیشاڵێ لە ناو خانەکانی لەش زیاد دەکا و خانەکان تێک دەشچێنێت و دەبێتە هۆی لە ناوچوونی ئەم کۆئەندامە و بێگومان کۆئەندامەکانی تریش بەهۆی هەبوونی ئەو سایتۆکاین یان بڵێن ئەم هۆر ئەم دژە تەنانە کە دەیانەوێت ڤایرۆسەکە لە ناو دەبەن بێگومان زەرەر لە شوێنێکی تری لەش دەدەن و دەبێتە هۆکاری لە ناودان لە دەستدانی ئەندامی تری لەش. دکتۆر سەڵاح شنگالی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی دڵ و هەناو زۆر زۆر سپاس بۆ ئەم بەشداریکردنت بەخێربێی سەر سەر و سەر خۆشحاڵم سپاس. پابەندی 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 هاوڵاتیان بەو بڕیار و ڕێنماییانەی حکوومەتی هەرێمی کوردستان دەبن واتە هاوڵاتیانمان پابند دەبن بە تایبەتیش شوێنێکی زۆر گرنگ کە ئێمە ڕۆژانە ئیشمان پێیانە ئەویش نانەوەخانەکانن لە کاتی ئامادەکردن و فرۆشتنی نان دەستکێش لە دەست دەکەن و دەمامک دەبەستن. ئێمە ڕێنمایەکان جێبەجێ دەکەین پەنجەوانەمان لەدەست کردیە و دەمامکمان کردیە و هیوادارین هاوڵاتیانیش بەو شێوەیە بێن و ڕێنمایەکانی حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ بکەن و ئەو پەتایە لەناو ببەین و ئیشاڵڵا پشت بەخوای. ئێمە وەکو نانەواخانەکان پابەندین بە بڕیارەکانی حکومەتی هەرێمی کوردستان و کە نانەواخانەکانمان کردیتەوە بە شێوەیەکی زۆر تەندروست نانەکان دەدەینە خەڵکەکەی و هیچ بەریەککەوتنێک لە نێوانماندا ڕووناداتن بەهۆی ئەم ڤایرۆسەوە بڕیارەکان بڕیارەکانی وەزارەتی تەندروستی زۆر زۆر بە ڕێکوپێکی جێبەجێی دەکەین. بێگومان بەکارهێنانی نان و سەمون پێویستە بە ڕێژەیەکی دیاریکراو بێ بە تایبەتی ئەم ماوەی کە ئێمە ئێستا لە ماڵەوەین نابێت هەموو ژەمەکان نانێک دوان سیان سەمونەکان کە بە گەرمی دێ من دڵنیام ئەوکو کورد گۆتەنی پێخۆریشی ناوێ و دەخورێ و زۆر بە ئاسانی نابێ کارێکی وامان لێ بکە کە ئێمە بەردەوام ئەو نانانە بخۆین بەڵام خاڵێکی زۆر زۆر گرنگ هەیە کە دەچنە نانەوەخانەکان و بە تایبەتی برانانەوەکان پێویستە بەو دەستەی پارەکە وەرەگرن بەو دەستە نانەکەمان نەدەنێ و ئێوەی هاوڵاتیش دیقەت بدەن. باشتر وایە برایانی سەموخانە و نانەوەخانەکان دوو کەس دیاری بکەن یەکێک ئیشی ئەو بێ پارە وەرگێ و ئازەکە با بۆی تر بڵێ ئەوەندە سەمونە بدە ئەو هاوڵاتی خۆشویست با بڕۆینە ئیتالیا لە زۆری ژمارەی ئەو کەسانەی کە بە کۆرۆنا گیانیان لە دەستداوە لە ئیتالیا پێش چین کەوتو ئێستا ڕێژەی مردن بەهۆی ڤایرەسی کۆرۆنا لە ئیتالیا لە چین زیاترە و تاوەکو ئێستا 3405 کەس لە ئیتالیا بەهۆی کۆرۆناوە گیانیان لەدەستداوە. ژمارەی تووشبووان لە ئیتالیا 40 هەزار کەسی تێپەڕاند و تەنیا ئەمڕۆش 427 کەس گیانیان لەدەستداوە. حکوومەتی ئیتالیاش بۆ بەرەنگاربوونەوەی ئەم ڤایرەسە قەدەغەی هاتووچۆی سەرتاسەری لە وڵات ڕاگەیاندووە و تەواوی سنوورەکانیشی داخستووە. جێگای ئاماژەیە لە چین تا ئێستا 3425 حاڵەتی مردن بەهۆی ڤایرەسەکە تۆمارکراون. واتە ژمارەکەی بینی چین و ئیتالیا فەرقی هەیە، ئیتالیا زیاترە. بە گوێرەی ڕاپۆرتێکی ئاماریش کە لە ئیتالیا بڵاوکراوەتەوە لە کۆی قوربانیانی ڤایرەسی کۆرۆنا لە وڵاتە زیاتر لە 99یان پێشتر نەخۆشی درێژخایەنیان هەبووە. دەمەوێت سەرنجتان بۆ چەند هەڵەیەکی باو ڕابکێشم بابزانین ئەو هەڵە باوانە چییە کە لە ناو بەشێک لە هاوڵاتیان پەیدا بووە پێیان وایە بەواستەی هەندێک لەو شتانە یان کۆمەڵێک بیرۆکەی هەڵە وەزعیان لەگەڵ ڤایرەسەکە باشتر دەبێت توش نابن بابزانین یەک لەوانە کە هەمیشە باسی لێوە دەکرێت کە ئەم ڤایرەسە لە ڕێگەی ینی هەندێک کەس دەڵێ ئایا لەوانەیە من لە ڕێگەی مێش و مەگەزەوە تووشی ئەم نەخۆشیە بم ئەم ڤایرەسەم توش بێ ئەوەی تا ئێستا هەیە سەرڕای کەمی زانیاریەکان لەسەر کۆVید 19 سەلمێنراوە تا ڕادەیەکی زۆریش زاناکان پزیشکەکان لەوە دڵنیان کە لە ڕێگەی خوێنەوە ناگوازرێتەوە واتە ئەگەر هاتوو مێشولەیەک پێشتەوە بە خوێنە پێستیش ببڕێ بچێت خوێنیش بمژێ ناتوانێ ببێتە هۆی گواستنەوەی ڤایرەسی کۆرۆنای نوێ. هەڵەیەکی تر کە ڕۆژانە هەندێک کەس باسی دەکات دەڵێ کاتێک کە بڕۆینە هاوین یان کە دەرەجەی پلەی گەرما بەرزترە بێتەوە ئەم نەخۆشیە کۆتایی پێدێ خۆشەویستان ئەم زانیاریە تا ئێستا بەردەست نییە تا ئێستا زانایان و سرجەم توێژینەوەکان نەیانتوانیوە ئەو بسەلمێنن کە بەرزبوونەوەی پلەکانی گەرما کۆتایی بە شەپۆلی ڤایرەسی کۆرۆنای نوێ دەهێنێ ئەمە بیرکردنەوەیەکی هەڵەیە بەڵام ئەوەی کە دەکرێ و دەمانەوێ و پێشببینی دەکرێ و خۆشببختانە ڕوو بدە لەوانەیە جوڵە و گواستنەوەی ڤایرەسەکە لەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرما کەمتر بێتەوە بۆیە تکایە تکایە ئەم بیرۆکەیە با لە مێشکمان جارێ دەربێنین کە بڵین لە هاوین یان لە کاتێک کە دەڕۆین بەرەو مانگە گەرمەکان ئەم ڤایرەسە نامێنێ بەڵکو هەندێک وڵات مەترسی ئەوان هەیە کە زۆر زیاتر بکێشێ بەڵام ئێمە لەسەر ڕێکاری خۆمان بەردەوامین و چاوەڕێ دەکەین هەڵەیەکی تر کە باسی لێوە دەکرێت دەڵێن ئێمە گەر هاتوو بەردەوام سیر بخۆین تووشی کۆرۆنا نابین سیر خۆراکێکی زۆر زۆر گرنگە سیر خۆراکێکە کە بەداخەوە هەندێک جار لە کۆمەلگای ئێمەیە لەبەر بۆنەکەی کەمتر دەخورا ئێستا خەڵکێکی زۆر دەیخوا دەستان خۆش بە ئیشێکی باش دەکەن بەڵام ئەمە مانای ئەوە نییە کە ئەگەر هاتوو تۆ سیرت خوارد تووشی نەخۆشیەکە نابی هەر وەکو ئەوەی لە سۆشیال میدیاش باسکراوە هەندێک جار گوێمان لێ بووە سیرەکە بخۆ بۆی نەکەسی نزیکی کەس بیتەوە و نەکەسیش لێت نزیک بێتەوە ئەگینا خۆی سیر چارەسەری کۆرۆنا نییە هەڵەیەکی تر کە هاوکارانم ئاماژەیان پێکردووە ئایا ئەنتیبایۆتیک واتە لە کاتی توشبوونمان بە ئێمە پێشتریش و هەموو پزیشکان و هەموو زانایان باسی ئەوە دەکەن ئەنتیبایۆتیک واتە دژە میکرۆبیەکان چارەسەری هیچ جۆرە هەڵامەتێک نییە کۆVید 19 یەکێکە لەو نەخۆشیانی کە ئێستا بڵاوەتەوە دڵنیابن ئەنتیبایۆتیک دژە میکرۆبەکان بە هیچ شێوەیەک نەسەلمێنراوە نە بەکاردەهێندرێ تەنانەت لە هەندێک حاڵەت نەبێ کە ئەویش ئەو کەسەی کە تەواوەتی توش بووە و لە نەخۆشخانەکانە دەیدرێتێ لەبەرچی ئەگەر هاتوو پێشتر هەوکردنێکی هەبوو بێ لە سیەکانی هەوکردنێکی هەبوو بێ لە شوێنەکانی بۆیە پشتڕاست بن لەوەی سەردانکردنی هەندێک شوێن و وەرگرتنی هەندێک دەرمانی دوور لە پێویست سەرەڕای ئەوەی بە کەڵک نایە بەرگری لەش دەهێنێتە خوارەوە و کێشەی زیاترتان بۆ دروست دەکات ئەمە ئەو هەڵانە بوو پێم خۆش بوو لەگەڵ ئێوەی خۆشەویستە باسی بکەین دەینەوە سەر ئەو هەواڵانی کە تایبەتن بە کۆVید 19 ڕێکخراوی نەتەوە یەکگرتووەکان. هۆشداری دەدات و ڕایدەگەێنێت ئەگەر تەشەنەکردنی ڤایرەسی کۆرۆنا کۆنترۆڵ نەکرێت ڕەنگە ملیۆنان کەس گیان لەدەست بدەن. ئەنتۆنیۆ گۆتێرێس سکرتێری گشتی نەتەوە یەکگرتووەکان دەڵێ ئەگەر کۆمەڵگای نێودەوڵەتی کاری جددی نەکات ڕێگە لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە نەگرێ بە تایبەتی لە وڵاتانی کە هەژارن کۆرۆنا بە ملیۆنان کەس دەکوژێت. هۆشدارییەکانی نەتەوە یەکگرتووەکان لە کاتێکایە کە ڤایرەسەکە بە خێرایی لە وڵاتان بڵاو دەبێتەوە و تا ئێستا بێجگە لە چین لە هیچ وڵاتێکی دیکە نەتوانراوە کۆنترۆڵ بکرێت. بێگومان ئەم ئێوارەیە گوێمان لە سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا بوو دۆناڵد ترامپ باسی ئەوەی کرد کە کلۆرۆکوین یان دەرمانێکی کە پێشتر بۆ مەلاریا بەکارهاتووە هەندێک ئەنجامی هەبووە بۆیە من پێم خۆشە لە کەسێکی پسپۆر لە بواری دەرمانسازی کلینیکی کە ئەو پرۆفسۆری یاریدەدەرە و ئەویش ئالان فەتوحیە کە ڕاستەوخۆ لە ستۆک هۆڵمۆ لەگەڵمان دەبێ دەمەوێ بزانم ئێوارە باش کاک ئالان دەمەوێ بزانم بەو پرسیارە دەست پێ بکەین وەکو پزیشکێکی دەرمانساز کە لە بواری دەرمانسازیە شارەزاییت هەیە و بەڕێزتان پرۆفسۆری یاریدەدەرن ئەم کلۆرۆکوینە هیچ وەکو گۆتەنی promising ینی ئایا هیچ بەڵێنێکمان پێدەدا کە بتوانین بەکاری بێنین لە چاکبوونەوەی نەخۆشی توشبووانی کۆرۆنای نوێ؟ سەرەتا سلااو بۆ جەنابت کاک دکتۆر هەست و بینەرانی ئەو بەرنمەیە و حەز دەکەم هاتنی ساڵی نوێی کوردیش پیرۆزبایی بکەم لە ئێستاوە چەند ساعتێکمان ماوەکی ئاگادار کراونەتەوە دەزانم هیوادارم کە ساڵێکی کەم چەرمەسەری بێ بۆمان وە ئەو نەخۆشیە بتوانین بەربەست بکەین و بیبەزێنین. سەبارەت بە دەرمان بۆ نەخۆشی کۆرۆنا هەوڵەکان هەر لە سەرەتاوە دەستی پێکردبوو بە تایبەت لە چین دیارە وەختی واژ ئینسان دەچێ و دوای ئەو دەرمانان دەکەوێت کە بە جورێکی پێشتر تەجربەی هەیە کە دەتوانێت لەسەر ویروسی لە ئەو نەوعە کە نزیکن لە ئەو ویروسە لە ویروسی کۆرۆنای نوێ تاقی دەکاتەوە چەند دەرمانێک زۆریان حەول بۆ دراوە کە تاقی بکرێنەوە و بزانن کە ئایا کاریگەریان هەیە یان نا یەک لەوان کلۆرۆکینە ڕێمدیسیڤیرە و هەروەها کالێترا ئێستا هیچ بەڵگەیەکی زۆر بەهێز نەهاتوتە دەرەوە لەسەرەوە کە هیچ کام لەوانە بەڕاستی کاریگەری تەواویان دەتوانن هەبێ و وایروسەکە لە ناو ببەندە بڵم لێکۆڵینەوەی چکۆلە دانیشان دراوە لەسەر چەند کەسێک بۆ کلۆرۆکین بە تێکەڵاوەتی دەگەڵ کالێترا کە کالێتراش بۆ خۆی دوو دەرمانی ئانتیڤایروسە بەیەکەوە تەرکیبی ئەوانە بەیەکەوە نیشانیان داوە لێکۆڵەوەرانی ئوسترالیایی کە چەند نەخۆشێکی توانیوە چاک بکاتەوە بەڵام ئەوە بەو مانای نییە کە ئەمە سە دەسەد لەوە بێگومان بێگومان لێکۆڵینەوە و توێژینەوەی زیاتری دەوێت دەمەوێت بزانم ئایا لە گەورەتری لەسەر بکرێت بەڵێ لە لە سوید و بە تایبەت لە ستۆکهۆڵم توێژینەوەکانی لە بواری دەرمانسازی هیچ شتێکی نوێیان هیچ paper ێکی تازیان خستۆتە بەردەست زانایانی ئەم بوارە نە بە سوورەتی فەرمی بڵاو بکرێتەوە بەڵام زۆرتر ئێستێ کار دەکرێت لەسەر ڕێمدەسیویر کە ئەویش دەرمانی ویروسی ئیبۆلایە لێکۆڵنەوەکانی کە لە چین دەستی پێکردبوو لە وڵات یەکگرتوەکانیش کاریان لەسەر کردو نیشانی داوە کە تا ڕادەیەک دەتوانێت کاریگەر بێ لە تاقیگەدا نیشانیان داوە کە دەتوانێت کاریگەر بێ لەسەر ویروسی کۆرۆنای نوێ و هەروەها لەسەر نەوعێک ویروسی کۆرۆنا کە هەر لەو بنەماڵەیە بنی کە نەخۆشی مێرسی دروست دەکرد وەک هەیە ئێستاش ئەڵبەتە لەسەر ئەوەش مەموندا تاقیان کردەوە دیتویانە کاریگەرە لەبەرەوەی زۆر هیوادارین کە ئەو دەرمانە بتوانێت یارمەتی دەربی بۆ نەخۆشانی کۆVید 19یان گرتووە بەڵام بۆچی ئەرزم کردن ئێستێ هیچ. لێکۆڵینەوەیەکی گەورە بە ئەنجام نەگەیشتووە کە نەتایجەکەی بێتە دەرێ ئەمە بە دڵنیایی بتوانین قسەی بکەین بەڵام ئاکامە ئامانجە ئەو نەتایجە سەتایەکان تا ئێستا باش بوون پۆزیتیو بوون و هیوادارین کە ئەوانە کاریگەر بن. بەڵێ بەڕێز فەتوحی چی و بینیوە لە نەخۆشخانەکان لە سوید ئایا نەخۆشخانەکان تایبەتمەند کراون بە کۆرۆنا یان هەر نەخۆشخانە ئاسایەکان بەکاردێن؟ نا، تا ئێستا ژمارەی ئەو نەخۆشانەی کە پێویستیان بە چاوەدێری پزیشکی هەیە ئەوەندە زیاد نەبووە کە نەخۆشخانەیەکی تایبەتیان بۆ دابین بکەن. لە ڕۆژی شەممەی داهاتووەوە بڕیار وایە کە نەخۆشخانەیەکی موقت بۆ ئەو نەخۆشانە دابندرێت دابین بکرێت. تا ئێستا هەر لە ئەو بەشی چاوەدێری تایبەتی ICU ئەوانە ئاگایان لێیان بۆ لە نەخۆشانێک کە حاڵیان باش نەبوو پێویستیان زۆرن ئەوانەی کە حاڵیان باش نەبووە لە سوید تا ئێستا ببورە جۆم لێ نەبوو ببورە مەبەستی من ئەوە بوو ژمارەی ئەو کەسانەی کە حاڵیان باش نەبوو یان دۆخیان جێگیر نەبوو ژمارەیان زۆرترە یان هەروەکو ژمارە جیهانیەکەی ڕێژەیەکی کەمە نا زۆرتر نییە بڕێک بە نیسبەت کەمترە ئەوڕۆ تقریبان چەند سعات لەمەوبەر ئاخر زانیاریەکان کە سەبارەت بە ژمارەی توشبووان لە سوێد و ژمارەی و کەسانێک کە حاڵیان زۆر خراپە و یا ئەو کەسانێک کە بەهۆی ئەو نەخۆشی بەداخەوە گیان دەستداوە هاتە دەر 1423 کەس تا ئێستا بە تاکیدەوە گرتویانە دە کەس بەداخەوە گیانیان دەستداوە کە کەمترە لە سەتی یەک تا ئێستا و 35 کەسیش لە ژێر چاوەدێریدا بوون تا ئێستا. بەڵێ بەڕێز فەتوحی دەمەوێ بزانم لەوێ شێوازی هەڵسوکەوتکردن لەگەڵ بارودۆخەکە پێ دوایە ئەو ڕێگایی کە هەندێک بیری لێ دەکرێتەوە لەلایەن زانایانی ئیپیدیمیۆلۆجی واتە پەتازانی لەوێ کە پێیان وایە ئەم نەخۆشییە ئەبێ لە ناو کۆمەڵگایە ڕوو بدات هەتاوەکو بەرگری پەیداکەین و بە شێوەیەک لە شێوەکان کۆمەڵگا بەرگریەکی سەرتاپایی پەیداکە و ئەم ڤایرەس ڕابگرێ پێ دوایە ئەو هەوڵانە ئەو بیرکردنەوەی لە سوید ئەنجامی دەبێ؟ سوید بە ڕادەیەکی زۆر لاسایی بریتانیا دەکاتەوە بۆ کارە ئەوەش وەچی جەنابت باست کرد پشتی بەستۆ بە سەرێک تئۆری ئەپیدیمیۆلۆژیک کە چەند پرۆفسۆرێکیش پشتی دەگرن ئێوە و دیفاعل دەکەن مناقشەیەکی زۆر هەیە بازێک موافقن بازێک مخالفن لەگەڵ ئەو مێتۆدە ئەگەر کار بکە ینی بە جوورێکی بەشێک لە کۆمەڵگا کە مەترسیان کەم لەسرە واتە گەنجەکان و ئەوانەی کە منداڵەکان و ئەوانەی کە نەخۆشی تایبەتیان نییە و مەترسی مردیان بەهۆی ئەوە زۆر کەمە تووشی ئەو ڤایرۆسە بن و مقاوم بن بەوە سیستمی ئیمەنی بەرگری لەشیان بتوانێ ئانتیبادی دروستکا و دوای چابنەوە ئەوە دەتوانێت بە گشتی وردە وردە کۆمەڵگا ئیمەن بکات بەوە بەرگری دروست بکە بە گشتی لە کۆمەڵگادا تێۆرەکە لە سەرۆی ساڵەوە ئەوانەی کە دژی ئەو شتن دژی ئەو بۆچوونن ڕایان وایە کە ئێمە جارێ ئەو ڤایرۆسە بە باشی ناناسین مەترسی ئەوە هەیە کە کۆنتترۆلی ڕادەی توشبووان لە دەستمان بچێتە دەرێ و ئەو دەمی ڕادەی مردن زیاتر بێت لەوەی کە تا ئێستا بەدیمان کردووە هیوادارمی بێتە هۆی وەی کە ژمارەیەکی زۆر لە ناو بچن لە جیاتی ئەوە ئەگە حەول بدەین کۆنتترۆلی کەین بۆی کە خەڵکێکی کە دەمەترسیدان بە تایبەت ئەوانەی تەمەنیان زۆرە یان نەخۆشیان هەیە توش نەبن بەهۆی تەماسەوە ئەوە منطقی تر و باشترە بەڵام بە هەر حاڵ هەردووک لەو بۆچوونانە لایەنگری خۆیان هەیە و مناقشەکان بەردەوامن تا ئێستا کە قوتابخانە و ئەو شوێنە گشتیانە هەمووی بەگشتی دانەخراون بەڵام وێ دەچێت کە وردە وردە بەرە ئەوە بچێ سوێدیش. دکتۆر ئالان فەتوحی سوپاس بۆ زانیاریەکانت هیوادارین هەموو مرۆڤایەتی لە دەست ئەم ڤایرۆسە نەجاتی بێ زۆر سوپاس کە لە ستۆکهۆڵمەوە لەگەڵمان بووی سوپاس بۆ زانیاریەکان سپاس بۆ دەرفەتە لە تەواوی وڵاتانی ئەوروپا ژمارەی توشبووان بە کۆرۆنا زیاتر دەبێت و لە ئەمریکای باشووریش و بە تایبەتی لە وڵاتی بەڕازیل 15 ڕۆژە 15 ڕۆژ سنوورەکانی دادەخات. لە سویسرا ژمارەی توشبووان گەیشتووەتە زیاتر لە 3000، لە ئەمریکا ژمارەی توشبووان زیاتر لە 10,000 کەسی تێپەڕانووە و هەروەها لە ئیتالیاش ژمارەی توشبووان زیاتر لە 40,000 کەسی تێپەڕاندووە و تەنیا ئەمڕۆ لەو وڵاتە واتە لە ئیتالیا. لە 400 کەس گیانیان لەدەستداوە و ئێستا بەگشتی لە جیهاندا زیاتر لە 237 هەزار کەس توشبووی پەتای کۆرۆنان، هەروەها نزیکەی 10 هەزار کەسیش گیانیان لەدەستداوە. لە قەدەغەکردنی هاتوچۆ ڕۆژانە وێنەی شارەکانمان دەبینین ڕۆژانە دەبینین کە هاوڵاتیان پابندن بە هەموو ئەو ڕێکار و ڕێنمایانەی لە وەزارەتی تەندروستی و وەزارەتی ناوخۆ بە تایبەتی کە ئەوەی پابندە بە قەدەغەکردنی پەیوەستە بە قەدەغەکردنی هاتوچۆ دەیبینین وێنەیەکتان پیشان دەدەین ئەمە شوێنێکە کە ئەوەی هەر کەسێک سەردانی هەولێری کردبێ قەڵای هەولێری بینیوە بە تایبەتی کۆمەڵێک لەو چایخانە و کافتریانەی کە لە دەوروبەری قەڵای هەولێر هەیە دەبینین ئەمە ئەم وێنەیە ئەمڕۆ گیراوە کەسی لێ نییە وێنەیەکە لەم بارودۆخەدا بۆ ئێمەی پزیشک بۆ لایەنی پەیوەندیدار دڵخۆشکەرە لەوانەیە هەر بۆ ئێمەش بە شێوەیەک لە شێوەکان کە تەمەشای دەکەین تۆزێک پێمان ناخۆش بێت لەبەر ئەوەی قەت نەبووە ئەو شوێنە ئەو ها بە چۆڵی بێنەوە دڵنیام لە شارەکانی تری کوردستانیش ئەم دیمەنە لە شوێنەکانیان هەیە ئەم دیمەنە لە ناو بازاڕی دهۆکیش هەیە لە لای چایخانی شەعب لە سلێمانیش هەیە کە لەوانەیە هەندێک کەس هەندێک کەس لە ئێمە زۆر بەشمان بەو دیمەنانە ئەگەر بینە سەر لایەنە سۆزداری و خۆشەویستیەکە بێگومان پێی بێزار دەبین بەڵام ئەمە ڕێگە ڕاستەکەی ئەمە ئەو شێوازەیە کە پێویستە هەتا سەرکەوتن بەسەر کۆرۆنای نوێ پێویستە ئەوها بین تەنانەت گەر قەدەخەکردنی هاتوچۆش هەڵگیرە با جارێ ئەم شوێنانەش ئیسراحەت بکەن نەچوونمان بۆ ئەوێ هیچ لە قەدری ئەو شوێنانە کەم ناکاتەوە و لە هەمان کاتیشە زیانێکی ئەو تۆش بە ئێمە ناگەیەنێت دەزانن بۆ وێنەی پاش ئەوە تەمەشاکە ئەم وێنەیە کە ئێستا پیشانتانێم بریتە لە نەخشەیەک کە تێیدا ئاماژە بە مەنزڵگای ڤایرەسی کۆرۆنای نوێ کە ئەویش وهانی چینە. دەزانن لە سەتا هەشتای ئەو ڕێککارانەی لە جیهاندا جێبەجێ دەکرێ لاساییکردنەوەی ئەوەیە کە لە وهان کردی واتە کە چین ئەنجامیدا ئەویش چی بوو؟ سەتا هەشتا لەمە دوا حەقە ناو لێ بنرێ بە قەدەغەی هاتوچۆ لە بەجیاتی ئەو ژمارەیە با ئەو قسەیە باس بکەین بۆ لەبەرەوەی ئەوان لەو ڕێگایەوە دەیبینن ئێستا لە چین چۆن کۆنتترۆلی ئەم ڤایرەسیان کرد ئەوها بوو توانیان کۆنتترۆلی بکەن ڤایرەسەکە لە شوێنێکە حەسر بکەن ئەوەندەی ژیانە ڕزگار دەکرێت کرا ئەوەندەی کە لە توندی گرتی بەداخەوە گیانی لەدەستدا بەڵام قەدەغەکردنەکە وای کرد کە ئێمە کە چین ببورن کۆنتترۆلی ئەم ڤایرەسە بکە بە ڕادەیەکی وا کە ئێستا ژمارەی توشبووان لە وڵاتان زۆر زۆر زیاترە دەتوانین بڵین لە چین خەریکە توشبوون بە ڤایرەسی کۆرۆنا نەمێنێت بۆیە منیش دەزانم ئێستاش لە ماڵەکان هێواش هێواش خەریکە ورە و تاقەتمان نامێنێت نازانین کاتەکان بەچی بەسەر بین نەهاتنە دەرەوە لە ماڵەوە لەوانەیە بۆ هەندێکمان زۆر ناخۆش بێ بەڵام دڵنیا بن ئەم دۆخە تێدەپەڕێ زوو یان درەنگ با بمێنینەوە لە ماڵەکانمان با گیانی ئەو کەسانەی کە ئێستا لە دەرەوەن کە ئەوانیش حەزیان دەکرد لە ناو ماڵ و حاڵی خۆیان نابن ئەوانیش حەزیان دەکرد ئێستا پشوویەک بدەن لە ماڵەوە کەسانێکی زۆر هەن بڕوا بکەن کەسانێک هەن کە تا ئێوە بە سەلامەتی لە ماڵەکانتان بێنەوە شەونخونی دەکەن کەسانێک هەن لە پشت ئەم کامێرایانە و لە زۆربەی ڕاگەیاندنەکان هەوڵ دەدەن تا بتوانن زانیاری ئاوها بگەێننە ئێوە کەسانێکیش هەن لەسەر جادە وەستاون ئەمنیەتی تۆ ئەپارێزن ئەوانەش هەر هیچ کە لە نەخۆشخانەکان خەریکن چاودێری ڕەوشەکە دەکەن گرنگی بە ماڵ و حاڵ و هەموو ئەو کەسانە دەکەن کە پێویستیان بە یارمەتیە با لە ماڵەکانمان بمێنینەوە با بەردەوام دەستمان بشۆین تێکەڵاوی نەکەین کوردستانیش هەر بە سەلامەتی بمێنێتەوە و ئێوەش هەر تەندروست خواتان لەگەڵ.